سڵاڤ و هیڤیەن دەمە خوەش دگەل کورد کۆنەکشن ژ دەنگی ئەمریکا لە واشنتن ئەز دەخیلی شەمۆ. لە لای منیشەوە حەیدەر کەریم ئەم کاتتان خۆش. لەم بەرنامەیەدا ئەم ڕاپۆرتانە دەبینن. ڕۆژی پێنجشەممە کاندیدەکانی پارتی کۆماری ئەمریکا دەستیان بە دیمانە و ڕووبەڕووبوونەوەی هەڵمەتی هەڵبژاردنی سەرۆکایەتی کرد. مانگی هەشتی ساڵی 2015 یەکەم ساڵیادی هێرشە دڕندانەکەی داعشە بۆ سەر کۆمەڵگای ئێزیدیەکان. زۆر بابەتی دیکەش، بەڵام لە پێشدا لەگەڵ ڕووداوی تر. هەوڵێن سەرۆک باراک ئۆباما ژ بۆ قایلکردنا کۆنگرێسی ڕێکەتنا دگەل ئیرانێ پەسەند بکە کەتیە پێش ئاستەنگان پشتی سیناتۆرەکێ هەڤبەندێ سەرۆکی دژبەریا خوە ژ ڕێکەتنێ رە دیار کری. دە داخویانیەکێ سیناتۆر چەک شومەر گۆت پشتی لێکۆلینەکا کوور و هزرکردنەکا ل سەر خوە من بریار دا دەنگی ل دژی ڕێکەتنێ بدم. وەزیرێ دەرڤە یێ ئەمریکی جان کێری گۆت ئەو ژ بریارا سیناتۆر شومەر بێ هیڤی بوو. برێز کێری ل گەڕەکا باشوورا ئاسیایە و ل ڤێتنامێ دئاخفت وی گۆت چ بژارە ژ وێ ڕاستیێ ڕەنینن کو بێی وێ ڕێکەتنێ ئیران دێ بەرنامە خوەیا ناڤۆکی پێش بێخە و ئەمێ پشتەڤانیا نێفنەتەوەیی ژ دەس بدین. کاربەدەستانی ئەفغانستان دەڵێن لە ئاکامی تەقینەوەیەکی بەهێزی هەینی لە شاری کابول بەلایەنی کەم هەشت کەس کوژراون و 100 کەسی دیکەش بریندار بوونە. سەرچاوەکان دەڵێن تەقینەوەکە لە ناوچەیەکی قەڵەباڵغ بووە لە نێزیک کۆمەڵە بیناکانی حکومەت و دەشڵێن ژمارەیەکی زۆر ژن و مناڵ لە نێو قوربانیەکانن. هەتا ئامادەکردنی ئەم هەواڵە هیچ گروپێک بەرپرسیارەتی خۆی لە هێرشەکە ڕانەگەیاندووە کە تەنها ڕۆژێک پاش ئەوە ڕوویدا کە خۆکوژێک ماشینێکی بۆمبڕێژکراوی لە باشووری کابول تەقاندەوە و لە ئاکامدا بەلایەنی کەم شەش کەس کوژران. تاڵیبان بەرپرسیارەتی خۆی لەم هێرشەیان ڕاگەیاند. پەنابەرێن کو تێنە ڕزگارکرن ژ قایق و بەلەمان د دەریایا ناڤەڕاستدا دگەهنە بەندەرێ سیسلیان یێ ئیتالیا. ئەف پەنابەر ژ ناڤ سەدان کەسان بوون د گەم یەکێ دە نقۆ ببوو دەریایێ لێ نزیک لیبیا بەری دو ڕۆژان. تیمێن هاوارچۆنێ لە سەدان کەسین دی دگەڕن و ترس هەیە خەندقی بن. ڕێخستیا پەنابەران یا نێفنەتەوەی دبێژە ئەف ساڵ پتر ژ 2000 پەنابەر ژ باکوورا ئەفریکا و ڕۆژهەڵاتا ناڤین مرنە د ڕێکا پەنابەریێدا بەرەف ئەورپا. دیمانە و ڕووبەڕووبوونەوەی هەڵمەتی هەڵبژاردنی سەرۆکایەتی ولایەتەیەکگرتووەکان بۆ ساڵی 2016 لە ولایەتی ئۆهایۆ دەستی پێکرد. ڕۆناهییا یەکەم بەرک ڕاوستانە کاندیدێن کۆماری ژ بۆ هەڵبژاردنێن سەرۆکاتییا ئەمریکا لەسەر دەولەمەندێ ئەمریکی دۆناڵد ترمپ بوو. وی هنەک گومان د ناڤ کۆماریان دە پەیدا کرن چونکو بتنێ کاندید بوو سۆزێن پشتەڤانییا کاندیدەک کۆماری ژ بۆ سەرۆکاتیێ نەدا و هەروەسا دویر نەخست ئەو وەک کاندیدەک سەربخوە بکەفتە هەلبژارتنان. ئەمریکیان لە سەرانسەری وەڵاتی چاڤ لە یەکەم بەرێکانیا دە ژ ناڤدارێن کۆماریان بوو هەریەک ژ وان هەوڵ دا بە باشترین شێوە دیار بتن. دۆناڵد ترەمپ زۆر دەوڵەمەندە، ئەوی بەرسڤ بۆ چ کەسەکێ نینن و چ کەس ژی مسوگەر نەکریە. ئەو هەموو جیهانێ زۆر دترسینتن و مە ئەڤە دڤێت. بەرسڤێن جودا هەبوون کە ئەگەر ئەڤ بەرێک ڕاوستاندن دێ قازانجێ بگەهینتە دۆناڵد ترەمپ یان دێ زیانێ بگەهینتێ. ئەو د ڕاوەرگرتناندا لە پێشیا کاندیدا بوو، لێ نەیارên وی دەربێن خوە وەشاندن. سیاسەتڤان بۆ پێکئینانا هندەک تشتان بەرەو فرت و فێلان ڤە دچن و مە پێدڤی ب کەسەکێ هەیە کارێن دروست بکت. تکت ژ بۆ چۆنە ژۆرە هۆڵا بەرک ڕاوستانێ ب دەست هەر کەسی نەدکەت، لێ خەلکێ لە خوارنگەه و قەهوەخانە چاڤ لێ بوو. Wisa diyar e me ew nirx û biha ji dest dane ku em ji kandîdekê seroketiyê dixwazin. Wisa diyar bû ew ji bo nîşandana kesa bû. Jimareka navdarên komariyan şiyanên xwe nîşa dengderan dan lê hêşta diyar nebûye ka kê pitir bala xelkê rakêşaye û her kandîdekî piştevanên xwe hene lewan xanimeka weka Josie Clark nerehet bû çunku şev hemû berêkaniya nêvbera du kesan bû. Di nerîna min de ew nîşandana Trump û Bush bû li şûna berêk rawestandina wek hev be. Hêşta Emrîkî baş kandîda nas nakin û guman li hember niyaza hineka ji wan heye. Ez bawer dikim nîveka wan bo navdariyeka nebaş dikin, bo karekê li demê çar yan heşt salan wekû cêgirê serokî yan postekê hikûmetê dikin. Bi tenê êk mucadele û êk berêk rawestandin ne bes e heta Emrîkî biryara xwe ya dawî bidin ka dengî bidin kê. Hêşta gelek qonax mane heta komarî jî biryarê bidin ka kî wê bibe berbijarê wan ji bo bersîngirtina kandîdekê demokrat li hilbijartinên serokatiya 2016. بەری ساڵێکێ کۆمەڵا دەولەتا ئیسلامی داعش bi ser devera Şingalê de girt û Êzdî dibêjin ew ferman bû bi ser wan hatî weka kêmaniyeka olî ne musulman. Çalakvanên mafê kêmaniyan hewl didin tawanên ku DAIŞ li dijî Êzdiya kirîn weka cenosaydê bê naskirin. Pitir agehî di raporta Aso Cebar de. دوابەدوای ئەو کارەساتە گەورەیە سەرەنجام لە هەموو لایەک و هەوڵەکان بەردەوامن بۆ بە جینۆساید ناساندنی کۆمەڵکوژی یەزیدیەکان. ئێستا هەزار کچ لەو کچانە ئەبرێن بۆ ئەڵمانیا بۆ عیلاج ئەمە بەڕاستی ئەمە پرۆژەیە یعنی ئەمە تەمەنامانە کرد بۆ نمونە وڵاتی وەکو ئەمریکاش کە باراک ئۆباما خۆی قسە لەسەر ئەم پرسە کردووە و لەسەر چەندین ئاستە هاوخەمیان دەبڕێ بۆ یەزیدەکان هەنگاوێکی وایان بنا ینی ئەمریکا ئەمریکا ئەڵێ 2500 خێمەم دوێنێ لە هەواڵەکە باز لەواکە ئەڵێ 2500 عیلەمان گرتوتە خۆمان یعنی تۆ لە تاوانێکی گەورە کە بە سەدان هەزار خەڵک ئەنێسە باز لەوە کە 2 میلیۆن ئاوارەمان هەیە لە هەرێمی کوردستانە 2500 عائیلە بەڕاستی ژمارەیەکی کەمە بۆ ئەمریکا. بەرپاکردنی هەڵمەتێکی جیهانی لەو جۆرە پێویستی بە پڕۆژەگەلێکی شارستانی و پڕ پەیوەندییە کە دەتوانرێت ڕاستەوخۆ کاری شارستانی بۆ ئەو کۆمەڵکوژیە بکرێت. لە ڕۆژانی سەرەتای پەلامارەکەدا نزیکەی 420,000 یەزیدی ئاوارە و دەربەدەر بوون بۆ چیای شەنگال و ناوچە ئارامەکانی هەرێم و وەک دهۆک و زاخۆ و شوێنەکانی تر و ڕۆژاوای کوردستان و باکووری کوردستان. لەسەر پردەکە بووم کاتێک ئەو خەڵکە پەڕیەوە و ڕاستەوخۆ بەریەککەوتنمان هەبوو لەگەڵ ئەو خوشک و برایانەمان کە لە شنگالەوە هاتبوون و ڕاستەخۆ کەیسێک سەرنجی ڕاکێشام زۆر کەس یانیم بۆ نمونە کوڕێکم بینی وێنانم لایە دەکومنتیانم لایە کوڕێکم بینی وتی پێنج خوشکمیان بردووە بە بەرچاوی خۆمەوە باوکێکی کەم بینی وێنەی مناڵەکانی خۆی پیشاننام دوو کچی تەمەن هەشت ساڵ و نۆ ساڵ بوون. جگە لە بێسەروشوێنبوونی زیاتر لە 5000 هاوڵاتی و گیانلەدەستدانی زیاتر لە 3000 هاوڵاتی یەزیدی لە ناو بێسەروشوێنەکاندا 5000 کچ و ژن هەن کە تەمەنیان لە نێوان 15 بۆ 35 ساڵدایە. بەپێی هەواڵەکان و سەرچاوەکان هەرچەندە چەندین ئافرەتی یەزیدی لە دەستی داعش ڕزگارکراون، بەڵام زیاد لە 3000 ئەفرەتی یەزیدی لە لای داعش بە دیل گیراون و کراون بە کۆیلە. یان گەڕانەوەی ئەو کچانەیە کە هێشتا لە لای داعشن، ئەوە یەکێکە لە داواکاریە سەرەکیەکان یانی کە ئەوە خۆیان داوای ئەکەن و وەکو ڕێکخراوەکانیش ئەکید ئێمە هەوڵ بۆ ئەوە ئەیەین و ئەوەش یەکێکە لە داواکاریەکانمان. کۆمەڵکوژکردنی یەزیدیەکان تێکەڵەیەکی مەترسیدار بوو لە پاکتاوکردنی ئاینی و شارستانی و مرۆیی. چی بکرێت بۆ ئەوەی قوربانیەکان ڕزگار بکرێن؟ کۆمەڵکوژی هەڵەبجە و ئەنفال و ئەرمەنیەکان و جولەکەکان و یەزیدیەکان کارەساتی گەورەن لە مێژوودا. لەبەردەم دەنگدانەوەی ئەم کارەساتە گەورەیەدا، تێکڕای ڕێکخراوە جیهانیەکان لە گفتوگۆی ئەوەدان کە چی بکرێت بۆ ئەوەی یەزیدیەکان و سەرجەم کەمایەتیە نەتەوەیی و ئایینی و کلتوریەکان جارێکی دیکە نەکەونەوە بەردەم شاڵاوی کۆمەڵکوژی و پاکتاوی مەرگخوازی. ئاسۆ جەبار، دەنگی ئەمریکا. دڵشاد ئەنوەر، پەیامنێری دەنگی ئەمریکا لە کەرکوک و گەرمیان، سەردانی بنکەکانی هێزەکانی پێشمەرگەی لە باکووری خانەقین کردووە و ئەم ڕاپۆرتەی ئامادەکردووە. دروستبوونی بۆشایی ئەمنی لە ناوچەکانی باشووری خانەقین وایکردووە چەکدارەکانی داعش بە شێوەی مەفرەزە بسوڕێنەوە، بەتایبەت کە پێشتر ئەو ناوچانە پێگەی داعش بووە و شەڕیان تێدا ڕوویداوە. فەرماندەکانی پێشمەرگە کە بارەگا سەرەکیەکەیان لە ناوچەی مێخاسی باکووری خانەقینە، لەوێوە چاودێری جموجۆڵی داعش دەکەن کە لە ناوچەکەدا بە نهێنی پەیدا بوونەتەوە و ئەوان دەڵێن عەرەبی ناوچەکە هاوکاری داعش دەکەن. مەسەلەی حەتمەن ئەگەر مەفارزەکان زیاتر لەسەر ئەو مەعلوماتانەی کە هەواڵگری دەیدا بە ئێمە هەن لە مەنتیقەکە حەتمەن لەلایەنی ئەو خەڵکانەوە هاوکاریەکەن کە دۆستیانن. دۆستیش حەتمەن تیرۆرستان زیاتر لەگەڵ ئەو عەرەبە خۆفرۆشانەن کە پشتیوانیان لێکەن. بۆیە زیاتر لە مەنتیقەکە ئەتوانن بژین. ئەگەر نا ناتوانن لە هەر شوێنێک بن هێزی پێشمەرگە دەتوانێت بۆیان بچێت و ڕووبەڕوویان ببێتەوە. بەڵام زیاتر بە شێوەیەکی اختیفا خۆیان ئەشارنەوە لە مەنتیقەکە دروست بوون. پێشمەرگە لە ناوچەکەدا ڕەبیەیەکی زۆری داناوە و لەو ڕەبیانەوە چاودێری جموجۆڵی داعش دەکات، بەتایبەت کە چەند شەوێک لەمەوبەر بە دووری چەند سەد مەترێک لێیانەوە داعش و سوپای عێراق بە شەڕ هاتوون. لەو ناوچەیەی پێشمەرگەی تێدایە خەندەقێکی قووڵ هەڵکەندراوە کە ماوەیەک لەمەوبەر دوو وەجبە تەرم لەو خەندەقەدا دۆزرانەوە کە لەلایەن داعشەوە گولەباران کرابوون. ئەمە لێرە داعش گرتیان و هەر لێرە چونکە قەباخەکانی دیار و تەقەیان لێ کریا و لێرە خستیانە ناو چاڵەوە گشتیان خستەوە بان یەکا گشتی هەمووی بە جلی مەدەنی و دزداشە لەبەریانا بوو ئەوەیان لێ چاوی بەسریا بوو ئیتر ئەمە داعش کوشتی لێرە. هێزی پێشمەرگە دەڵێن لەوەتەی زانیارییان لەبارەی پەیدابوونەوەی داعش پێگەیشتووە، هەمیشە لە ئامادەباشیدان بۆ ڕووبەڕووبوونەوەی ئەو گرووپە. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، پارێزگای کەرکووک. و ڕاستیا کو داعش گەفەیێ دکە سەر جڤاکên هەرێمê ew e ku jimareka milîtanên biyanî ketine nav rêzên vê komela radîkal. Lê li Herêma Kurdistana Iraqê bi giştî zehmet e xelk wê rastiyê pesend bike ku xortên wan jî dikevine nav rêzên DAIŞ. Gelo egerên wê çi ne? Peyamêra Dengê Amerîka li Silêmaniyê Jiyar Omer Mihemed ev pêdaçûn kiriye. لە کاتێکدا کاربەدەستان لە هەرێمی کوردستان ئەو ڕاستیە ڕەت ناکەنەوە کە گەنجی کورد چ وەک تاک یاخود بە خێزانەوە چوونە ناو چەکدارانی داعشەوە، بەڵام هێشتا لە هەرێمی کوردستان ئامارێکی فەڕمی لەو بارەیەوە ڕانەگەیەنراوە کە ژمارەی ئەو کەسانەی چوونەتە ناو داعشەوە لە سەرتاسەری هەرێمی کوردستاندا ژمارەیان چەندە. هەرچەندە بەڕێوبەری ئاسایشی سلیمانی ئامارێک لەو بارەیەوە دەخاتە ڕوو لە سنووری بەڕێوبەرایەتیەکەیاندا. ئەوەی کە پەیوەندییەکە زۆربەیان گەنجن گەنجن لە سنووری ئێمە لە سنووری سلێمانیە ناگاتە نزیکی 70 75 کەس ئەوش ئێستا لە کەمبوونەوەیە و ڕەگەزی نێرە زیاتر. ڕەگێکی هەیە هی ئیستا نییە پێشتریش پێوە ڕەنگە ئەو نسبەتەی ئەوسا زۆر زۆرتر بوو لەوەی کە ئێستا کە خەڵک پەیوەندی ئەکا بە داعشەوە یانی ئەو فەترەی کە قاعیدە لە بەغا بوو کە ئەو هەموو کاری تیرۆریستی و ئەوانەیان ئەکرد. بە تەنها بەشێک لە کاربەدەستان و ڕۆشنبیران و کەسانی دەرەوەی عیلمانیەکان نین کە هۆکاری یەکەمی چوونی گەنجان بۆ ناو چەکدارانی داعش بە بڵاوبوونەوەی فیکری سەلەفی لە ناو کۆمەڵگا دەزانن، بەڵکو نووسەر و شیکەرەوە ئیسلامییەکانی ئەو ڕەوتەی خۆیان بە ئیسلامی میانڕەو ناودەبەن، لەگەڵ هەمان بۆچووندان کە جگە لە هۆکاری تر ئاماژە بەوە دەکەن، فیکری سەلەفی هۆکاری سەرەکییە بۆ هاندانی گەنجان بۆ پەیوەندیکردن بە داعشەوە. ئەبێ گەنجێک لە پێشەوە ببێ بە سەلەفی ئەنجا ئەتوانێ ببێ بە داعش. لە هەر شوێنێ فەزای بیروباوەڕ و ئایدۆلۆژیای سەلەفیمان تیا بڵاو بۆوە، لە ئەو شوێنە زۆرترین جیهادیست و خەڵک هان ئەدرێ بۆ ناو گروپە جیهادی و توندوتیژەکان. هۆکاری سەرەکی و ڕەئیسی بریتییە لە بیرکردنەوەیەکی هەڵە، تێگەیشتنێکی هەڵە لە دینی ئیسلام، لە ئایەتەکان، لە حەدیثەکان، بە هەڵە حاڵی بوون لە دەقەکانی قورئان و حەدیث، ئەمە وای کردووە کە جۆرە بیرکردنەوەیەکی توندڕەوانە و تەکفیریانەی لە بیر و هۆشی کۆمەڵێ گەنجدا دروست کردووە. کە بەرامبەر بە کافر بزانێ و خوێنی بەرامبەر بە حەڵاڵ بزانێت و هەوڵی ئەوە بدا کە بەرامبەر تۆڵەی لێ بسێنێت. بیری سەلەفی لەناو موسڵمانە سوننەکاندا پێش زیاتر لە 200 ساڵ سەری هەڵداوە و لە عەرەبستانی سعودی گەشەی کردووە و بووە بە هەوێنی کۆمەڵە ڕادیکاڵەکانی وەکو ئیخوان و ئەلقاعیدە و داعش. بە تێپەڕبوونی کاتیش توندی بەخۆیەوە بینیوە. ئەمە تەنها تۆمەتێکە دەترێتە باڵی ئیسلام و هەروەها دەترێتە پاڵی سەلەفیەت کە ئیسلامیش لەو کارانە بەریئە و سەلەفیەتیش لەو کارانە بەریئە و هیچ کاتێ مامۆستایانی سەلەفی هانی کەسیان نەداوە بچنە ناو داعش من بۆ خۆم کەسێکم کە هاتوچۆی مزگەوت دەکەم تاوەکو ئێستا هەر ئەوەم بیستووە کە دژایەتی داعش کراوە دژایەتی ئەو فکرە توندڕەویە کراوە نەک هاندرابێتین کە ئێمە بچینە ڕیزەکانی داعشەوە. بەڵام بە تەنها فکری توندڕەوی ئیسلامی هۆکار نییە کە گەنجی کورد ڕوو دەکاتە ناو داعش. بە شێوەیەکیشی پەیوەندی بە سێ هۆکارەوە، یەکێکیان سایکۆلۆژی نائومێد بوونی ئینسانەکان لە ژیان و دەوروبرەکەیان، دووەمیان ئابووری سیاسی، ئەو قەیرانە ئابووری و سیاسیانەی و ئەو هەستە سلبیانەی بەرامبەر حکوومەت دروست دەبێ و نامۆ بوون دروست. هۆکاری یارمەتیدەر هەیە. بۆ نموونە سیقە بە غەرب نەماوە. کاتێک کە غەرب باسی دیموکراسیەت و باسی مافی مرۆڤ دەکا، ئەوە لە وڵاتە موسوڵمان دەڵێن کوا مافی مرۆڤ کە غەرب باسی دەکا، ئەی کوا مافی مرۆڤ لە بۆرما، ئەو هەموو موسوڵمانە چی پێ دەکرێ، بۆ ئەمریکا بە جواب نایە؟ هەرچۆنێک بێت ئەگەر بێ ئومێدی لە قۆناغێکی ژیاندا هۆکار بووبێ کە مرۆڤ ڕوو لە بەدکاری بکات، ئەوە مێژوو دەگەڕێتەوە بۆ سەردەمە تاریکەکان و جارێکی تر مرۆڤایەتی ڕووبەڕووی توندوتیژی و خوێنڕشتن دەبێتەوە. پێشمەرگە و شەڕڤان بە درێژایی هەزاران کیلۆمەتر شەڕی چەکدارانی دەوڵەتی ئیسلامی لە عێراق و شام دەکەن. هۆکار هەرچی بێت بۆ چوونی ژمارەیەکی کەم لە گەنجانی کورد بۆ ناو ڕیزەکانی داعش و بوونە ئەندام لەو گرووپە، دواجار کاریگەری ناباشی دەبێت لەسەر ئەو ناو و ناوبانگە باشەی کە پێشمەرگە و شەڕڤان توانیویانە لە ماوەکانی ڕابردوودا بەهۆی ڕووبەڕووبوونەوەیان لەگەڵ چەکدارانی داعش بەدەستی بێنن بۆ کوردان. ژیار عومەر محەمەد، دەنگی ئەمریکا، سلێمانی. ئامارەکان ئەوە ڕادەگەینن تاکو ئێستا لە موسڵ 34 ڕۆژنامەنووس کوژراون و برینداربوونە و 50 ڕۆژنامەنووسی دیکەش دەستگیرکراون. تەنیا یەحیا بەرزنجی ئەم ڕاپۆرتەی ئامادە کردووە. دنیا بە میدیاکەی داعش سەرسوڕماوە، بەڵام سەرچاوەی ئەو میدیا پرۆفێشناڵە ناڕوونە. ئەو ڕۆژنامەنووسانەی لای ئەو ڕێکخراوە دەستگیرکراون، چارەنووسیان چی بەسەرهاتووە؟ لەناوبردنیان یاخود بەکارهێنانیان وەک بەشێک لە پڕوپاگەندەی داعش؟ بەشێک لە ستراتیژیەتی داعش بۆ بەرفراوانبوونیان ئەوەیە کە ژمارەی زیاتری ڕۆژنامەنووسان دەستگیر بکەن. بۆ ئەو ڕووماڵانەی کە دەیکەن زۆرترین خەڵکیان پێویستە، بەڵام من پێم وایە بۆ زیاتر لە ساڵێک لە ساڵێکە داعش پلانی خۆی هەیە بۆ بەکارهێنانی میدیا و ئەنتەرنێت بۆ زیاتر بەرفراوانکردنی کارەکانیان. هەر شوێنێ نائارامی تێکەوێت ئەوا توێژی کارە مەترسیدارەکە دەکەونە خۆیان بۆ ئەوەی چاوی خەڵک بن و ڕووماڵی ڕووداوەکان بکەن. ئەوەی لە ناوچەکانی داعش ڕوویداوە تاقانەیە، کە دەیانەوێت هەموو هەواڵێک بە فلتەری ئەواندا گوزەر بکات. داعش پاش ئەوەی کە موسڵی کردە ژێر چنگی خۆیەوە، هەموو کەناڵەکانی ڕاگەیاندیە و موسڵی کۆکردەوە کە لەم محافەزەیە یەک ڕەنگ هەیە و یەک حوکم هەیە کە ئەویش حوکمی داعشە و یەک دەنگ هەیە. واتە هەموو جیاوازیەکانی داعش لەناو ئەو شارە کوشت. بۆ ڕۆژنامەنووسان زۆر دژوار دەبێت کاتێک ئەوەی کە دەیڵێت و دەیبیستێت هەستی نەبزوێنێت و تەنها بە ڕواڵەت بینووسێت. ئەمەش وای دەردەخات کە ڕۆژنامەنووسەکە نوێنەرایەتی ڕۆژاوا ناکات و دەرەنجام وا چاوەڕوان دەکرێت کە ڕۆژاوا تێگەشتنیکی دیکەیان هەبێت بۆ داعش. چەقۆی دەستی ئەو رێکخراوە بێبەزەییە بەرامبەر مرۆڤی ئاسایی، ئەی بۆ ئەو چاو و قەڵەمانەی دەیانەوێ ماسکی بەناو دەوڵەتەکەیان هەڵدەنەوە دەبێ چۆن بێت؟ بێگومان ئەو ڕۆژنامەنووسانەی کە توانیان ڕابکەن ڕایان کرد و ئەو ڕۆژنامەنووسانەیشی کە داعش پێی باش بوو لای خۆی گلیان باتەوە وەکو بارمتە بەکاریان بێنێ لای خۆی بەکاریێنا. لە ماوەی ڕابردووە ئێمە کۆمەڵی ڕۆژنامەنووسی عێراقیمان بینی ئیعدامەکرێ، کۆمەڵی ڕۆژنامەنووسی بیانیمان بینی کە بە شێوازی داعش ئیعدامەکرێن و لەناوەبرێن. پیشە پڕ لە چەرمەسەرییەکەی دنیای ڕۆژنامەوانی، ڕیسککردنە بە ژیانەوە، گەیشتن بەو شوێنە نائارامانەی کە تۆقێنەرە، بەڵام ڕەنگە لەوە دژواتر ئەوە بێت بکەویتە نێوان دوو بژاردە کە هیچیان لە دەستی تۆدا نەبێت. بەکارهێنانی ئەو کەسە بەپێی ویستی ئەو کەسە کەمتر نییە لەوە لە ئەشکەنجەدان یان لە تیرۆر کردنی، بەڵام ئێمەش ڕوژنامەنووس یان کەسی پڕۆفیشنەڵ ئێمە ئەبێت لە بیر نەکەین پێش هەموو شت ئینسانە، مرۆڤە کە دەکەوتە ژێر تەنگاوی ئێمە ناتوانین یانی لومەکردن ئێمە ناتوانین لومەی ئەو کەسانە بکەین. چوون بۆ شەڕگە و ڕووماڵکردن هەموو کات ناو و ناوبانگ ناهێنێت. لە ناوچەکانی ژێر دەستی داعش، چارەنووسی ڕۆژنامەنووسیش وەک هەر کەسێکی تر نادیارە. یەحیا بەرزنجی، دەنگی ئەمریکا. وەزیری دەرڤەی ئەمریکا جان کێری دبێژە ئەمریکا و رووسیا گاشتنە رێکەفتنەکێ لەسەر بڕیارەکە جڤاتا تەناهیە نەتەوێن یەکگرتی بە مەبەستا دەست نیشانکردنا وان لایەنên چەکی کیمیایی di سووریادا بکاریناین. جان کێری، وەزیری دەرەوەی ولایەتە یەکگرتووەکان ڕۆژی پێنجشەممە لە کوالالامپوری مالیزیا ئەم ڕاگەیاندنەی دا کەمێک پاش کۆبوونەوەی لەگەڵ سێرگەی لاڤرۆڤی وەزیری دەرەوەی ڕووسیا لە دەرەوەی کۆبوونەوەی لوتکەی هەرێمی باشووری خۆرهەڵاتی ئاسیا. ئێمە قسەشمان سەبارەت بە بڕیارەکەی نەتەوەیەکگرتووەکان کرد و من بڕوام وایە گەیشتن بە رێکەوتنێک ئەوەی هەوڵ بدرێت بەم نزیکانە دەنگی لەسەر بدرێت و پرۆسەی بەرپرسیارکردن دەخوڵقێنێت ئەو کارەی هەتا ئێستا لە گۆرێدا نەبووە. بڕیارەکە کەوا بۆی هەیە تا زوویەکی ئەم هەفتەیە دەنگی لەسەر بدرێت، لیژنەیەک ساز دەکات بۆ لێکۆڵنەوەی ئەوەی کە کێ بەرپرسیارە لە زنجیرەیەک پەلاماری کیمیاوی لە دەمی شەڕی ناوەخۆی سوریادا. ڕێکخراوی قەدەغەکردنی چەکی کیمیاوی خەریکی جێبەجێکردنی ئەرکێکە بۆ دۆزینەوەی راستییەکان سەبارەت بە پەلامارەکان، بەڵام نە ئەو رێکخراوە و نەش نەتەوەیەکگرتووەکان ئێستا ئەو دەسەڵاتەیان نییە کە تومەتەکە ئاراستەی هیچ لایەنێک بکەن. شایانی ئاماژەپێکردنە، رێکخراوی ناوبراو یارمەتی گواستنەوە و لەناوبردنی ئەمباری چەکی کیمیاوی سوریای دا، ئەمەش لە ئاکامی رێککەوتنە مێژوویەکەی ساڵی 2013 لە نێوان واشنتن و سەرۆک بەشار ئەسەدی سوریا. بەڵام پەلامارەکان بەردەوام بوونە و نیگرانیی ئەوە هەیە کەوا دیمەشق ماددەی ژەهراوی دیکە بەکاردەهێنێت وەک گازی کلۆرین کەوا لە رێککەوتنەکەدا نەهاتووە و لە رووی تەکنیکییەوە بە چەکی کیمیاوی دانەنراوە. سەرۆک بەشار ئەسەد بە رژدی نکۆڵی لەوە دەکات چەکی کیمیاوی بەکارهێنابێت، بەڵکو ئۆباڵی ئەو جۆرە پەلامارانە دەخاتە ئەستۆی سەرهەڵداوانی کە شەر بۆ رووخاندنی حکومەتەکەی دەکەن. باراک ئۆباما، سەرۆکی ولایەتە یەکگرتووەکانی ئەمریکا داوای لە ئەمریکاییەکان کرد پشتیوانی لەو رێککەوتنە بکەن کە لەگەڵ ئێراندا لەسەر بەرنامە ناوکیەکەی پێی گەیشتوون. سەرۆک ئۆباما دەڵێت ڕێککەوتن بۆ سووککردنی سزا ئابووریەکان لەسەر ئێران لە بەرامبەردا کۆنترۆڵکردنی بەرنامەی ناوکی ئێران لەلایەن نێونەتەوەیەوە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا پارێزراوتر دەکات چونکە پشکنەران دەرفەت نادەن بە ئێران چەکی ناوکی بە شێوەیەکی نهێنی دروست بکات. تا دەیان ساڵی داهاتوو دەتوانن دەستیان ڕابگات بە تەواوی زنجیرەی کەرەستەی ناوکی ئێران لە کانی یۆرانیۆم و شوێنی جیاکردنەوەی سەرچاوە خاوەکان بگرە تا دەگاتە ئەو سەنتەرفیوجانەی کارگەکان کە تێیدا دەیپیتێنن. بەڕێز ئۆباما دەڵێت لابردنی سزاکان ئێران ناکات بە هێزێکی دەست بگرێت بەسەر ناوچەکەدا. توانایان هەرگیز لەگەڵ ئیسرائیلەکان بەراورد ناکرێت و بەڵێنەکانی ئێمە بۆ جۆری یارمەتی لەشکری ئیسرائیل هاوکار دەبێت بۆ مسۆگەرکردنی ئەمە. سەرۆک دەڵێت ئەگەر ئەم ڕێککەوتنە سەر نەگرێت ئێران ڕەنگە زۆر بە خێرایی چەکێکی ناوکی دروست بکات و شەڕێکی تر لە ڕۆژهەڵاتی ناوەڕاست دەست پێ بکات. ئایا کەس گومانی لەوەدا هەیە هەمان ئەو دەنگانەی کە ئێستا دژی ئەم ڕێکەوتنەن داوا لە هەر کەسێک کە سەرۆک بێت بکەن هێرش بکاتە سەر ئەو بنکە ناوکیانە؟ هەندێک لە یاسادانەرانی ئەمریکا هێشتا گومانیان هەیە لە هەر ڕێککەوتنێک لەگەڵ ئێراندا. ئایا ئێمە متمانەمان بە ڕابەرانی ئێرانی هەبێت کە بەردەوام دروشمی مەرگ بۆ ئەمریکا دەڵێنەوە و هەل و مەرجەکانی چی دەبێت ئەگەر ئەم ڕێکەوتنە سەرکەوتوو نەبوو بۆ ڕێگرتن لە ئێران بۆ بەدەستهێنانی چەکی ناوکی؟ وتارەکەی ڕۆژی چوارشەممەی سەرۆک ئۆباما لەسەر ئەمە و نیگەرانیەکانی تریش بوو. ئەمە هەروەها ئەو پەیوەندییانە دادەڕێژێت کە سەرۆک پێی وایە گرنگن لەگەڵ ئەو وڵاتانەی هەرێمەکە و هەروەها لەگەڵ ئیسرائیلیش و سەرۆک داوای لە کۆنگرسیش کرد بەرپرسیارێتەکانی بەجێ بگەیەنێت بۆ بەرەوپێشبردنی ئاسایشی وڵاتەکە. باڵیۆزی پێشووی ئەمەریکا ڕۆبەرت هەنتەر بە دەنگی ئەمریکای گوت بەڕێز ئۆباما هیچ پرسیارێکی بەبێ وەڵام نەهێشتووەتەوە. گوتیشی کۆنگرێسی ئەمەریکا لە کۆتاییدا ڕێککەوتنەکە پەسەند دەکات و ئەمە لە بەرژەوەندیی ئێراندا دەبێت کە ڕێزی لێ بگرێت. هێرۆ زەنگەنە، دەنگی ئەمریکا. بەری 50 ساڵان کۆنگرسا ئەمریکی قانونا مافێ دەنگدانێ یا ساڵ 1965 پەسەند کر و د پێ ڕا سەرۆک لەندن جانسن ئەو مۆر کر. وێ قانونێ ماف دا ملیۆنێن ئەمریکاییên ئەفریکایی li ویلایەتên باشوور دەنگê xwe bidin. Ew berê binaxeyê bizava mafên mirova bû li Amerîka û bi hezaran reş bi vê bi vê qanûnê û bi hilbijartina ketine cihên biryarî. Şaredara berê ya bajarê Atlanta Shirley Franklin keyfxweşiya xwe bi nameyên şexsî yên Rêberê Mafên Ciwakî Doxtor Martin Luther King tîne ziman li Muzexaneya Mafên Ciwakî yê wî bajarî. Em li nameyên çapkirî û yê destnivîsan temaşa dikin. Berê 50 sala bi milyonan reşê Emrîkî bo cara yekê mafên dengdanê bi dest xistin. Xanim Franklin xwe weke berhemekê ji biryarê mafên dengdanê ya sala 1965 an dibîne. Di encama wê biryarê de reş dikaribûn dengê xwe bidin û xwe ji bo postên hikûmetê hilbijêrin. Dema ez li zanîngehê bûm, ez nikarîbûm bibim seroka şaredariya Atlanta. Ew qet nedibû. Nedibû ku jinek û bi taybet jineke Efrîqî ya Emrîkî derfet hebe, wê yekê ji xwe re bike xewn. Yasayê mafê dengdanê hemî tişt guharand. Niha tu dibînî bi dehan, bi sedhezaran yên reş dikarin di hilbijartinan de deng bidin. Ev jî pir giring e ji aliyê geşbûnê ve, ji aliyê hilbijartina berpirsên reş ve li Amerîka. Profesorê zanistiyên siyasî Andre Gillespie dibêje. Qanûn bandoreke mezin dane ser bilindkirina nûnertên reşan li seranserê welat. Ew di salên 1960 an bi sedan dihatin jimartin, niha ew bi hezaran tên jimartin. Li wiha biryarê mafên dengdanê firsatek daye kêmaniyên din ji, wekî li Teksas. Xelkê Emrîkayê Latîn nêzekê 17 li sedê ji sercem hêjmarê dengdarê Teksas pêk tîne. Ew jimare zêde dibe. Berî wê yekê hin kesên Latîno hatin hilbijartin. Parek ji sedema berbijariya min ew bû ez alîkariya her kesî bikim di hemî aliyên jiyanê de li herêma min. Rick Galindo û Larry Gonzalez di nav grûbeke biçûk ji qanûnderanên Latîno demokrat in. Li belê komarî ji bala wan dikêşîne. Em dizanin ku bi dehan hatine hilbijartin li navçeyê, li bajêr û civatên dibistanan. Me bi dehan berpirsên îspanîzarên xweparêzên hilbijartî hene di şiyanên ne yasadaner de, ku dê yasadanerên girîng biafirînin. Ez keyfxweş im Amerîka têgihişt ku Efrîqiyên Emrîkî rastî bidûrxistina ji demokrasiyê dihatin. Pêdivî ye ew bi riştî bête dirustkirin, ne gav bi gav. Ez bawer im Amerîka cihê herî baş e ji bo vê yekê. Bi cih înana behrê, xewn û hêviyên bi milyona xelkê Emrîka ye û rê dide me hemiyan ku beşdar bibin. Demokrat û Komarî li hev dikin ku di 50 salên dawî de welat gelkê pêşketiye. Lê belê cudahiyên siyasî her dimînin. Derbarê parastina paqijiya dengdanê hember rêgirên nû yên dengdana ku dibe ziyanê li firsetên pêşkêmaniyan bigin. Dawekî rêberên civakên xwe kar bikin. Mistefa Acar, Dengê Amerîka. پلەی گەرما لە هەولێر بەرزی بەخۆوە بینیوە و خەڵک بۆ خۆفێنککردنەوە روویان کردووەتە شوێنە تایبەتییەکان و ئەحمەد زێباری ئەم راپۆرتەی لەسەری ئامادە کردووە. پلەی گەرما زۆر بەرزبووتەوە تا گەیشتووتە 50 پلە، ئەمەش وایکردووە کەوا حکوومەتی هەرێم بڕیار بدات بۆ ماوەی چوار ڕۆژ بکرێتە پشوو لە تەواوی دام و دەزگاکانی سەر بە حکوومەت. بەڵام وەک هاوڵاتیان ئاماژەیان بۆ کرد ناتوانن لە ماڵەوە دابنیشن، بەشێکیان ڕوو لە مەلەوانگەکان دەکەن بۆ خۆفێنککردنەوە، بەشێکی تریش پێیان ناکرێت بچنە مەلەوانگە چونکە داهاتێکی وایان نییە، بەڵام لە مەلەوانگەکانیشدا وەک خۆیان دەڵێن مەرجی سەلامەتیان تێدا نییە و تووشی نەخۆشی زۆر هاتوون. گەلەک گەرمە هەر گەلەک گەلەک بێ حەق ئەمە تو نەشیش گەرما داد ماڵ بمینی نە کەهرەب هەیە نە کەهرەبا ئاو هەیە کەهرەبا ئاو ئێ تو چت ئێ تو چت کەهرەبا مۆلی دەیت ئێ دێ هەرچی سلکێتی لێ دی ئەمە تو نەشی ماڵ بەفحەوی نە بەردە شوت بێت کرد نەچی نە ئاو هەیە ئاو ساعەتەکی هەیە بێت تۆنکە فولکی یان ناف ماڵی و شار ئێوان پێ بشوی خڵا چدی ئاف نینە ئەمە هەر گەلە گەلە نەخۆشە ئەمە باشە مە ئەف مەزبەعە هەیە مەزبەعشی کێمە ناو هەولێرێدا. بەم گەرمایە خەڵکانێک بۆ پەیداکردنی بژێوی ژیانیان ڕوویان لە ناو بازاڕەکاندا کردووە و سەرقاڵی کارکردنن و دەڵێن لە ناچاریە تەحەمولی ئەم گەرمایە زۆرە دەکەن بۆ ئەوەی بتوانن ماڵ و منداڵەکانیان بەخێو بکەن. دنیا گەلکی گەرمە کەهرەبە نینە دەرکەتنە مەجبورنە هاتنە شغل ڤێ گەرمێ بەر گەرمێ ئەم شغلن ئەم بوونە ئاوش خوهدانێ ئەم مەجبورین ئەم هاتنە ئەم فەقیرن ئەم خەرگەی سوورین ئەم هاتنە ڤێ دێ ئەم مەجبورن ئەمێ چکن ئەو ژمەتێ خوەسن ئەم ڤێم بخۆن ئەم ڤەخۆن یانی دنیا گەلکی گەرمە بڕاستی و کەهرەبە نینە. پزیشکەکانیش ڕێنمایی هاوڵاتیانیان کردووە کەوا هەرچۆنێک بێت خۆیان لەو گەرما زۆرە بپارێزن چونکە دواتر تۆشی نەخۆشی زۆر دەبن. بەرزبوونەوەی پلەی گەرما کاریگەرییەکی خراپی لەسەر تەندروستی هاوڵاتیان هەیە، بەپێی ئەوەی کە زیانانەی کە لەسەر پێستی مرۆڤ دروست دەکەن و زیان لەسەر جیهازی لەسەر جۆگەی هەرس و کۆئەندامی هەرسی دروست دەکەن، بە ڕێژەیەکی بەرچاو نەخۆش تووشی سکچوون ئەکات و دەبێ هاوڵاتیان ئاگاداری خۆیان بن زیاتر لە شوێنە فێنکەکان لە ماڵەکانی خۆیان لە دایرەکان بمێننەوە نەیەنە بەر هەتاو بۆ ئەوەی کەمتر زیانیان پێ بگات. ئەحمەد زێباری دەنگی ئەمەریکا، هەولێر. و bi silavên hevkaran ji Dengê Amerîka em xatirê ji we dixwazin.